لە هاوینەوە خەڵک زۆرترین ئیش ئەکات و تەبیعەتی جوگرافیای وڵاتەکەمان وایە زۆرترین ئیش لە هاوینە ئەکرێ و ئێسا کاتی سولفە و پارە وەرگرتن و قەرز بژاردنی بەڵێندەرەکانە بۆ وەساو کرێکار لەم کاتا و لەم وەساندنا و بەم شێوە زربەیەکی گەورەیە هەم لە و کەسانی کە سوود دەبینن لە پرۆشەکان هەم لە بەڵێندەران هەم لە خەڵکی کوردستان پرۆشەکان لە بیداتی ئەزمەکەەوە 1970 پرۆژە بوون ساڵانە پرۆژەکان هەیە نسبەتێکی زۆری تەواو بۆ شتێکی کەمی ماوە تەواو بووە ساڵانە نزیکەی 500 پرۆژەی کەم کردووە لەم 34 ساڵە هەندێک پرۆژەی بچووک زیادی کردووە هەندێک پرۆژە و مەشاکیلی ترمان زۆرە بەس ئێمە جارێ مشکلەی سەرەکیمان ئێسا تەمویلە ئەجنا مشکلە و ناحەقیتر زۆر هەیە و لە کاتی خۆیان تەتەڕوق ئەکەین بۆ هەموودانێ